ڕۆژێک کوردێک بەلای گۆڕێکا ڕوا، لەسەر گۆڕەکە نووسراوە کوردستانی سووریا، کوردستانی ڕۆژاڤا. پیاوێکیش بەلایە ڕوا، ئەڵێ ئەوە گۆڕی کێتە؟ ئەویش ئەڵێ گۆڕی هیچ کەسێکی من نییە، گۆڕی نەتەوەیەکە، بەشێکە لە نەتەوەیەک کە ناوی کوردستانە و ئەم کوردستانەش پێی ئەوترێ کوردستانی سووریا یاخود کوردستانی ڕۆژاڤا. پیاوەکە پێی ئەڵێت ڕۆژێک لە ڕۆژان ئەو مردووە لە گۆڕەکەی دێتە دەرەوە. ئەوەی کە لەسەر گۆڕەکە وەستابوو وتی مەگەر خوا، ئەگینا جارێکی تر ئەو مردووە لە گۆڕەکەی نایەتە دەر. زۆری پێ نەچوو چەند ساڵ چەند ساڵێک لە گۆڕەکە مردووەکە هاتە دەرەوە. ئێستا زیندووترین بەشی ئەو پارچەی کە پێی ئەوترێ کوردستان، مردووی ناو ئەو گۆڕە بوو کە هیچ کەسێک، هیچ کەسێک، گەشبینترین کوردیش پێشبینی نەئەکرد ڕۆژێ لە ڕۆژان لە گۆڕەکەی بێتە دەرەوە. زیندوو بۆتەوە، لەسەر پێیە، پێشڕەوی هەموو ئازادیخوازانی جیهانەکە، پێشڕەوی هەموو ژنانی جیهانەکە. دوێنێ لە ڤیدیۆیەکا بیریارێکی هی ژنی هی فێمینیستم بینی، باسی ئەوەی کرد کە هەموو تیۆرەکانی فێمینیستی لە خۆرئاوایا بە جۆرێ لە جۆرەکان بە بنبەست گەیشتوون و شکستیان هێنا و ئیفلاسیان کردووە لەبەرئەوەی کە بەر دەرگایەکی داخراو کەوتوون، ئەوە ژنانی ڕۆژئاڤان و کوردەکانی ڕۆژئاڤان کە تیۆرێکی تازە کە پراکتیسیشی لەگەڵایە، کە جێبەجێکردن و پیادەکردن و ئەزموونیشی لەگەڵایە، ئەوان توانیان سەر لە نوێ زیندووی کەنەوە. شۆڕشتان باش، بەرخۆدانتان باش، کوردستانی ڕۆژاڤاتان باش، بە ئومێدی ئەوەی کە ئەو بەشەی نیشتیمان هەر بە پێش پێشەنگی و هەر بە زیندوویی و هەر بە گەشەکردووی بمێنێتەوە. لە دۆخێکی زۆر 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 ئاوارتە و نائاساییە ئێمە ئەم پۆدکاستە تۆمارەکەین کە دۆخی بەرخۆدان، دۆخی ڕووبەڕووبوونەوە، دۆخی مەترسی و لەگەڵیشا دۆخی هیوایەکی گەورە لە ئارادایە. ئەویش بە ئامادەبوونی ئەکادیمیست، ڕۆشنبیر، یەکێک لە پاڵفتەترین و جوانترین کوردەکانی ئەو بەشەی نیشتیمان کە تەپوتۆزی مێژووی لەسەر خۆی تەکانووە و هاتۆتەوە مەیدان، ئەویش دکتۆر سەربەز نەبیە. سپاس دکتۆر گیان کاک یاسین. یاخوا بەخێر بێی. شانازی بۆت کم بە هەمی گەنجی سلێمانیش سپاس بۆ ئەم پێشوازیە. تۆش بۆ ئێمە سەرچاوەی فەخر و ئیلهام و یەکێک لە هۆکارەکانی ئەوەی کە هەمیشە کوردبوونمان، عەقڵانی بوونمان، مەدەنی بوونمان بە زیندووی ئەهێڵیتەوە تۆیت. کتێبەکانتە، چاوپێکەوتنەکانتە. ئێمە زۆر سوپاسگوزاری جەنابتین، هیچ بە موجامەلەی نازانم کە پێت بڵێم لەسەر کەناڵە جیهانیەکان کە ئەتبینین، یانی بەڕاستی هەستەکەین بە تاقی تەنیا خۆت کەناڵێکیت. زۆر زۆر ئێمەش وەکو هەموو گەنجێکی کورد زۆر پێزانینمان هەیە بۆ جەنابت بە تایبەتی وانەی کە ئاگایان لێ ئاگایان لێتە وانەی کە ئاگایان لێ نیە نازانن کە چ بەرخۆدانێکی گەوراکەی لەسەر ئاستی ئیعلامی طبعا ئەوەنە لە کوردستانی باشوور بوو یعنی بووی بە بەشێک لە ئێمە سا خەڵک لەوانەیە ئەوانەی سووریا ڕەنگ ی ڕۆژاڤایەوە ڕەنگێکێک لە باشترین دەرەنجامەکانی ئەم چەند ساڵەی ڕابردوو ئەوەیە کە تێکەڵبوونێکی زۆر زۆر زۆرە، حەتا ئاوارەبوونەکانیش کە ئێمە هەر بە دیوی تراژیدی و ناخۆش تەماشامان کردووە، بەڵام یەکێک لە دیوە ئیجابەکانی ئەوەیە کە ئێمە تێکەڵی زۆر زۆر تێکەڵی یەکتر بووین. ڕاست وایە. یەکێک لە ئەنجامەکانیش ئەوەیە کە جەنابت هاتوویتە ئێرە لێرە لەگەڵ ئێمەیت. سپاس دکم بەراستی دوبارە شانازی بەوە دکم شانازی بە هەستی خەلکی سلێمانی و هەموو کوردستان دکم کە ئەم هەلمەتە و ئەم پشتوانیە بۆ براکاتان لە ڕۆژاوا هێشتن سەرکەوتووی بن. بە دوێنێ بەشداری ئەم خۆپیشاندانە بووم لە سلێمانیش ئەوەندە هەست و جۆشی خەلک ئەمە بورکانە بۆلقانەکە یانی بەڕاستی لە ئێستا باس دکن یانی مەبەستی ئەم بویەرە چییە لە ئاستین مێژەوی من ناوی وەکی سیاسەتمەدار یان چاودێر بخوێنە من دوێ لە ئاستین فەلسەفەی مێژوو بخوینن ئەم بویەری دبن بەڕاستی ئەمە دوژمنانی کورد بە هەڵە بێ بە مەبەست بێ بە بێ مەبەست بێ قازانجێکی زۆر گەورە دەرفەتێکی زۆر گەورە بە کورد دان. بەڵێ. ئێستا ماردەی کورد هەستاوە. بە دڵنیاییەوە. یانی ئەم قۆناغە. کە بە ناو دکم وەکی فەبریقەیەکی مێژەوییە، کارگایەکی مێژەوییە بۆ دروست کردنی کورد وەکی nation. وەکوو نەتەوەیەک. یانی وشەی نەتەو تەنێ بەکار تێن. تو زانێ لە ئێمە لە کوردی دە بەڵام لە عەرەبی قەومیە هەیە ئوممە هەیە. بەڵێ وایە. ئینجا nation بە دیلالەتی یانی چی هشت فەرەنسا ببێ nation؟ شۆڕشی باستیل بوو. بەڵێ وایە. هەڵوەشاندنی باستیل بوو. ئەو نەتەو درێژ کرد. عەینی شت لە ئەمریکا حەربی شەری ناوخۆیی شەری ئالین و نەتەوی ئەوە دروست کرد. ئێمە ڕۆژاوا ئێستا بووە مدماکی دروست کردنی nation ێکی کورد یانی کوردستانی بڵێ نە کورد کوردستانی. کوردستانی بە دڵنیاییەوە. ئەمە جار جاران پارچە پارچەیی بوون هەر یەک بە هەست و بە هەستی پارچەی خۆ بە رەفتاری پارچەی خۆ بیر و رەفتار دکرد ئێستا نا وا نەمایە. ئێستا دوێنێ ڤیدیۆیەک بینیم لە کۆبانی شەرڤانەک ڤیدیۆیەک بڵاو کردیە زۆر سادەیە بەڵام دیلالەتی مێژووی زۆر بەقوڵە ئەرێ ئەی هەوارە وەرن سێرکن ئەم هەستە ئێوە نابینن لە هیچ جێگا ناخوێنن ئەمڕۆ لە چەند سەیتەڕا گەرامە لە ناو تاخەکان و کۆڵانەکانی کۆبانی لەوێ شەڕڤانەک قەلەدزەییە، لەوێ کرمانشاییە، لەوێ ئامەدییە، لەوێ جزیرییە، لەوێ هەولێرییە. ئەم هەستە، ئەم گەنجە نەخوێنەوارە، شەڕڤانە، ژیانی خۆ تەمەنی 20 و با بڵێن 25 ساڵە، ئەمە 15 ساڵ لە ناو شەڕدایە. بەڵێ. یانی حەتمەن هیچ نەزەری نەخوێندیە، ئەکادمی نەخوێندیە، بەڵام ژیانی ڕۆژانە ئەم فەلسەفەی قۆر بۆی دروست کردی. بەڵێ. ئەوە دوای دێمەوە سەر ئەوەی کە چۆن کوردستانی ڕۆژاڤا سا بەس کوردستانی ڕۆژاڤا نەماوە و بە کوردستانێکی گەورەی مسەغەر بچوک کراوە. بەس با پرسیارێکی ترت لێ بکەم ئەو پەرجووە ئەو موعجیزەیە چییە کە لە ڕۆژاوا ئەیبینین ئێمە یانی یعنی لە هەموو ڕووێکەوە لە هەموو ڕووێکەوە لە ڕووی خوێندنەوە لە ڕووی بەرخۆدانەوە، لە ڕووی ئازایەتیەوە، لە ڕووی یەکسانی نێوان ژن و پیاوەوە، لە ڕووی حورمەت و ئەخلاقی کوردەواریانەوە، یەعنی لە هەر ڕووێکەوە ئەیگری سەیرەکەی یەعنی بەڕاستی ئەمە سەیرە یەعنی کێ ئیشی لەسەر ئەمە کردووە یەعنی ئەمە ئەمە چییە لەم پڕ ئەوە بەو وەکو وت لە پێشەکی بە هینەکە وتم یەعنی بەڕاستی یەعنی ئەوەی کە وتم موبالەغە نی ڕەنگە جەنابیشت موافق بی لەگەڵما کە کەس ڕۆژێ لە ڕۆژان ئومێدی بەوە نەبوو کورد کورد کوردستانی سووریا بەم نوعەی ئێستا زیندوو بێتەوە. ڕاست. لە پڕا ئەمە چی بوو ئاوا ئەم موعجیزەیە هاتە دەرەوە؟ ئێمە چی وڵامی بدن ئێستا یان هۆل بدن چی کار کردنەوەک بەو بابەتە بکەن باوەرم زووە مێژوو ئەیخوێنێتەوە. بەڵێ. یانی پێویست بە تێگشت بوونە تا ئێستا نەبووە. بەڵام وەکی پێشەکەک سێرکە کوردستانی ڕۆژاوا باریکە، شەریتێکی جیۆگرافی باریکە، بە خەلک وایە و لە کوتوبین کتێبین ئەکادمی و مێژووی ئەڵێن پارچەیەک بوو لە باکور. ئەمە هەڵەیە. باکور پارچەیەک بوو لە ڕۆژاوا. لەبەر ناوی سووریا بە ئەسڵ لە حوریا لە خوریا هاتیە و ڕۆژاوای فورات ناوی نە سووریا بوو. لە مەسادری ئیسلامیش پێت گۆتن بلاد الشام، سووریا تەنیا لە سەردەمی هیرۆدۆت لە سەر ڕۆژاوا دەهاتە گۆت. تا سینۆری بایزید. ئەمە گش ناوی سووریا بوو، یانی خوریا یانی حوریا. بەڵێ. کە لەوێ دەسەڵاتداری هورییەکانی تا ئیتیفاقیەی کۆتاهیا ژوا بوو. هەر کات یانی لە لێدوانی خۆ باسی دکم کاکە سوریە نە وشەیەک بە سریان یا ئاسیریا وەکی باس دکن لەبەر هیرۆدۆت پێش ناوی سریان بێ لەسەر ئاستێ مێژوو پێ بە ناو دکرن ئارامی ئەوە هێرۆدۆت 400 پێش زایین لەسەر ئەو ناوچەیە پێ گوت خوریا یان سوریە یان وڵاتی هەتاو. بەڵێ. خۆر. خۆر. ئینجا تا ڕێککەوتنی لۆزان و سایکسپیکۆ و ئەم شتان بوون لەبەر بەرهەمەکانی ئەنجامی نیزامی کۆلۆنیالی ئەم پارچەیە پارچە پارچە کرد و ئەوەندە کرد لاوازیش کرد. ئینجا چی بوو ئەو قۆناغی دروستکردنی جیۆسیاسیە ڕۆژاوا شۆڕش لە باکور بوون ئێمە بەشدار بوونە بەشدار بوونە لە شۆرشی عوبێدەڵە نەهری بەشدار بوونە شۆرشی شێخ ڕەزای دەرسی گش یعنی لە قامشلۆ مەسەلەن بنەمالی شۆرشی ساسۆن هەبوو. یانی هەمی شۆرشن لە باکوری بووی کێ قوربانی دا کوردی ڕۆژاوا کوردی ڕۆژاوا بەم شێوە هاتیە دروستکردن لە ناو کەناڵێکی شۆرشگێریوە هاتن تا ساڵی چلەکان ساڵی چلەکان لە هەژار مۆکریانیەوە لە شۆڕشی مەهابادەوە دەهاتنە قامشلۆ و شارێکی تازە بوو نوخبە ئەرستۆقراتی کۆمەڵایەتی سیاسی کورد هەر لە قامشلۆ و دیمەشق کوید و بەدرخانییەکان هاتن لە ڕۆژاوامان هەستی کوردە و کوردبوون نەبریوە و کۆمەڵگای کوردی لەوێ تەبعەن ئەو دابرانە لە عەشیر و خێل بوو و بە ئاسانی گەهاشتە قوناغەکی مەدەنیانە یانی نمونە عەفرین عەفرین باوەرم 60 کیلومتر دووری حەلەب حەلەب شارێکی دێرینە گەورەیە بەڵێ. ئابووری عەفرین ئابووری حەلەب لە دەستی کوردی عەفرین دەبوو بەڵێ. کەچی عەفرین لە زانکۆی حەلەب دخۆن شاری گەورە مەدەنیانە چۆن تێ دروست کرن کە کەچ و کوڕ پێکەوە بخوێنن پێش ئەم بویەرەکانی سوریا دەست پێکن لە 2010 2009 و 8 بە پێی راپۆرتن یۆنسکۆ ئا و رێکخراوەکانی ناودەولەتی دیکە رێژەی خوێندنی ژن لە ناو کوردی ڕۆژەوا لە ئاستێک جیهانی بەرز بوو 80% ئەو کەچانی کلاشنکۆف تفنگ هەلدەگرن بە دوو زمان و سێ زمان نەزانست. ئێمە وەکی باوک ئێمە پەیوەندیمان لەگەل کەچمان شانازیەک زۆر ئەوەیە یعنی ئێستا من بەڕاستی خۆ بە ناوی باوی باوکی کەچان پێنا پێشکەش دکەم ئەم ئەم میراتی ڕۆژاوە بوو یعنی هەر کەچەکە هەر کوڕەک ڕۆژاوایی چوار ساڵ ئەوەی کور بێ هەر لە ناو سۆبای سووریا لە دەرەوی وڵات خزمەت کردە لە ناو جێشی سووریا ژیانێکی جیا بینیە و هەر ئەوەی زانکۆ چوار ساڵ پێنج ساڵ لە دیمەشق و حەلەب مایە لەبەر وا ئەیتوانی بوو کاراکتەری گەنج کەچ یان کور بێ لە ڕۆژاوای کوردستان جودا بێ و جگە لەوەی لە لای خۆمان تو بە کوردی قسە مەکی عەیبە یانی سێر کە تو بچێ کولیەی ئاداب لە زانکۆی دیمەشق ئەوەی هەری پێشکەوتوونە تەڵەبەی لە ناو زانکۆ بەشی عەرەبی کورد بوو عەرەب نەبوو سەر وادەش شانازی بە کوردایەتی و بە زمانی کوردی کرد ئەگەر تۆ بە عەرەبی لە مال قسە بکەی زۆر عەیب بوو. بەڵێ باش سەبارەت بە بە دواتر یعنی مێژووی هی دواتر تا من خۆتە زانی یعنی چەند ڕەوتی جیاواز لە لە کوردستانی هی ڕۆژاڤا هەیە کە ئیشیان کردووە بێگومان هەرێکەیان بە ئاستی خۆی و بە توانای خۆی ئیشی تیا کردووە ئەوانە بەس ئەوەی کە لەم مێژووە تازەیە بە تایبەتی لەگەڵ هاتنی دەوڵەتی هی ئیسلامی هی عێرا لە عێراق و شام وەی کە پێوترێ داعش و ئەوە ئەمە چی بوو یانی ئەمە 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 ئەم کورد بوونە ئەم ئەم هێزە تێک نەشکاوە پۆڵایینە ئەمە ئەمە خوێندنەوەکان چۆن ئەتوانین تێی بگەینەوە؟ با لەبەر کات بە پوخت و بە کورتی دەلێم. سەیرکە مەسەلەن تورکیا لە دەسپێکەوە دەترسا تەدویر کردنی دۆزی کوردی لە ڕوژاوا. دویست دەست بەسەر دەینی وەکی ئێستاش هەوڵ دەدێ دەست بەسەر داهاتووی دەینی یانی کۆنترۆلی بکێ. و لەبەر وانە هۆل دان کۆمەلگای کوردی دەستێوردان تێ بکەن لە ڕێگای ئیسلامی سیاسی نایتوانی بوون. نەیتوانی بوون خەلیەک دامەزرێنن لە ڕۆژاوای کوردستان ئیسلامی سیاسی. ئەمە سەرکەوتنی گەورە بوو. گۆتاری نەتەوی لە پێش هەمیشت بوو و هەستەکی کۆمەڵایەتی هاوبەش هەبوو کە ئێمە ژێر هێریشێک بوونەوەریدا ناچار بوو هەر کوردەک لە ڕۆژاوا چەک هەلگرێ. ئەمڕۆ لە ڕۆژاوای کوردستان ئەوەی شەهیدی نەبێ هەست بە خەجاڵەت دەکی. دایک دایک ئەو دایکی نۆرمال شانازی بە شەهید بوونی کورەکان و کەچەکانی دکن ئێستا پێوەرەکانی ئاکاری پێوەرەکانی ئەخلاقی لە ڕۆژاوا جیا بوونە گۆڕانکاری لە مێنتال و لە بیر و ڕایدا زۆر قۆل بووە یعنی ئەو ئەو مالە شەهیدی نییە عیبە. ئەوە بووە. بەڵێ باشە ئەی ئێستا جۆلانی کە قساکە بەشێک لە عەرەبەکان کە قساکەن حتا عەرەبی غەیرە سووری ئەوانش قساکەن کە. ئەو بەشەی کوردستان یا ئەو بەشە لە سووریا بە قسەی ئەوان لەلایەن پەکەکەوە داگیرکراوە و هێزێکی پەکەکەی لێوە ئەوە ئەوە لە کوێوە هاتووە؟ سەیرکە لە دەستپێکەوە ئەوەی چەک هەلگرتن و دامەزراندن ئێمە زان یەپەکێ و یەپەجێ بوون و ڕۆژاوای کوردستان پاراستن و بەرامبەر داعش سەرکەوتن. ئەو زۆربەیان کادرانی پەکەکە بوون کوردی ڕۆژاڤا بوون کە چوو لە قەندیل و لە بەرخۆدانی باکوورا بەشدار بوون. هەست کردن کە هێریش هەیە ناچار بوو بێن چەک لە وڵاتی خۆ هەلگرن بەڵام پرۆباگاند ئەمن ڕەفد ئەمن نالێم یانی پەکەکە کۆنترۆلی ئەمە ناکی لە ڕووی ئایدیۆلۆژی لە ڕووی سیاسی لە ڕووی ڕێکخستنی ئەمە گشت هەیە بەڵام مافی کوردە بە چ شێوازی بەرگری لەسەر زەوی خۆ بکەی بە ژێر چ ئایدیۆلۆژیە ئەوە بریان بەڵام پرۆپاگاندای دژی کورد لە نە لە ئاستین میدیا تەنێ هەبوو لە ئاستین کۆمەڵایەتیش هەبوو ینی ئێمە زانن ئەو ئەو ژینگەی کۆمەڵایەتی لە سووریە ئەوەی عەرەبن عەشائرن ئەمانە هەر ڕق بوون لە کاتی خۆوە شۆڕشی ڕاپەرینی 2004 لە بەرامبەر ئەمانە بوو کە لاینگری بەشار ئەسەد و بابی بوون ئەم عەرەبانەی کە ئێستا دژی کوردن و ئێ کورد بەرامبەر ئەمانە هاتن ڕاپەرین کردن و ئەو وەختە زیاتر 40 شەهید دان یەکیان خالی من بوو. ئەمان عەرەبە لە تورکیا کە زۆربەیان کە داعش هات بوونە داعش کە داعش ڕووخا ئەمە چوونە تورکیا تورکیا پرۆباگاندایەک سیاسی و ئایدیۆلۆجی و دەروونی دژی کورد دروست کرد لە ئاست لە هەمی ئاستەکان و دەولەتی قەتەر تەمویلی کرد و بە تەمویل و بە سەرپەرشتی هەیئەت عولەماء المسلمین ئەوەی ئەو کوردە قەرەداغی سەرپەرشتیان دەکرد. بەڵێ. شەیتان کردنی کورد کە کۆمەڵگایەکی نە موسڵمانن کافرن ئەم پرۆباگاندا ڕێوڕەسمی تورکیا و ئیستخباراتی تورکی بوو. و ئێستا سەیرکە لە سۆشیال میدیا ئاستێن نەیارتی ئاستێن بڵێن دژایەتی بە کورد لە قۆناغەکی لە سەردەمی ئەڵمانیای نازی ئەوەندە دژی جووان نەبوو. بەڵێ. ئەمە ئەبێ چەمکێکی تایبەتی بۆ دانی لە بەرامبەر ئەنتیسمیتیزما بێ ئەنتی کوردیزم بالضبط ڕێک ئەبێت بەڕاستی کاتی نییە ینی کوردیزم ئەمە بەڕاستی بیرۆکەیەکی زۆر جەوهری ینی دوابێ کارێک لەسەر ببێ ئێستا ئەم ئەو من زانی بوو لە دەستپێکەوە منوسی ئەمە ئەمە وێران دەبن دژایەتی شەڕی کورد و عەرەب ئەوە ئێستا لە ئینجا ئەم ئەم هەستەی هاوبەش لە کۆمەڵگای عەرەبی تەعمیم بووە. نە تەنیا لە سووریا مایە بڵاو بووە یانی لە عیراقیش و لەولا و لەولا لەبەر وا بەرامبەر ئەم پرۆبەگەندە میدیای کوردی فەشەلینە. بەڵێ ڕاستە. یەعنی ئێمە کەمە کار دکرد بۆ گۆڕانکاری لە ڕۆژاوا مەرەخنە دکرد ئامادەکردنی ڕای گشتی دروست کرد ئەندازیارکردنی ڕای گشتی نەتەوی لە ڕۆژاوا ئێمە بە پلانمە کار دکرد. وەکی ڕۆشەنبیر و ئەکادمی بە پلانێکی زۆر و وردی هەتا لەسەر تەفاسیلە. بەڵێ. بەڵام میدیای کوردی ئەو خەبات بۆ مە نەکرد. میدیای کوردی لە ئاستێن سلۆگان و دروشمێن نەتەوی عمومی ما. بەڵێ. باش. بە ئەمەوێت دوابی جوابی دووش گوم شتی تر بیتەوە لەسەر کوردی ڕۆژئاوا یەکەمیان ئەوەی کە ئەمانە هەسەدە و پەیەدە و ئەمانە بەشێکی زۆریان ئەوەی کە بە زمانی عەرەبی پێی ئەڵێ فلولی هی نیزامی هی بەشار ئەسەدن یاخود پاشماوەی هی بەشار ئەسەد. حەزەکەم بە وردی جوابی ئەمە بەیتەوە چونکە بەشێکی زۆر لە لە بەشێکی زۆر نا بەس خەڵکێکی ئەمەشی بەرچاو بەشێک لێرە لە پرۆپاگاندایە. پرۆپاگاندەی هی تورکیاشە بیزات تورکیا یانی. تەحدیدەن ئەمن باش زانم بە وردیش زانم گێنجێن عەلەویان کە متمانە بە کەس ناکەن بە کوردکن درزیەکانیش ئەوەی ئایتوانی بوون بێن بێن ناوچەکانی کوردستانی سووریا هاتن دوای کۆمکوژییەکە. بەڵێ. دوای ئەم کۆم. ئەمەی ئەم دواییە. ئەم دوای. ئەم دوای بەڵێ. پێشتر نەبوون، پێشتر عەلەویش نەبوون، عەلەوی کورد هەبوون، ئەوەی عەفرین بوون. ئێستا ئەوە هاتن خۆ ڕێک خستن و حەقیانە. بەڵێ وایە. هەندێک سەربازێن سوبای سووریای ئی سەردەمی بەشار ئەسەد کە کاریان لە ناوچەکانی کوردی بوو هەمیشە نەگەڕاین وڵاتی خۆ متمانە نەتکردن بە ئارام نەبوون بە ژیانی خۆ لە. لە وڵاتی خۆ هەمی لە جێگای خۆمان ئەماناژی پشتگیری بۆ قەسەد کرد. ئەوە کێشەکە لە کوێ؟ هیچ بەس یەک یەک یانی عەفو کاک یاسین. بەڵێ. لای تو ئیگۆر هەنە. بەڵێ. لای تو شیشانی هەنە. ئۆزبێک هەنە. قەرەکی دنیا گشت کۆی کردنە لەوێ و خەلک دەکوژن سوریان دەکوژن تو باسی چیت کەی باسی هاوڵاتیەک هاوڵاتی دەکەی سوریە سوریە بە ناچاری بۆ بەسەر باس باش بەس بەس سێرە میدیای کوردی ئەمە زەق ناکاتەوە یانی یانی ئەو ئەو هێزەی جۆلانی هی کە کە خستوێتە سەر کوردستان بە دەگمەن ینی ڕەنگە لە سایە دە لە سایە پانزەی سووری بێ ئەوەی ترەمی قیرغیزی و تاجیکی و نازانم چۆ چۆ ئەنوا ژمارەی ژمارەی 20 هەزار چەکداری بیانی لە کەمترین نییە ینی لە ناو سوبای سووریدا. ئەمانانە کە چوون کۆمکوژی بە عەلەویان کردن و ئێریش کردنە سەر دورزیان کۆمکوژی کردن. ئەی فلولی چی و حالی چی؟ ئەسڵەن کەس نەمایە پشتگیری متمانە بە بەشار ئەسەد بکەی. ئەگەر متمانە بە بەشار ئەسەد بکا و عەلەویان بەرگری بۆ بەشار ئەسەد بکا بەشار ئەسەد نەدروخی. بابی جۆلانی نایتوانی بگێ دیمەشق. بەڵێ باشە شتێکی تر کە کە بەلامەوە گرنگە هینە یعنی ئەوەی هەر لەسەر ئەم تەوەرەیە ئەویش ئەوەیە کە هەتاوەکو ڕووخانی بەشار ئەسەدیش پەیکەری بەشار ئەسەد هەر لە قامشلۆ و لە حەسەکە هەبووە و ئاڵای وایە. سووریا هەم لاولا. ئەمە بۆچی بوو؟ دە باشە ئێوە ڕاپەرین کرد لە 91 و ئەو زوونە دروست بوو و داوا لە حکوومەتی عیراقی نەکرد بەرێوبەرایەتی ی حکوومەت ی تایبەت بە پاسپۆر و ئەوانە لە هەولێر بمینێ وەداو کرد. بەڵێ. هەتا وەداوی دەزگاین ئەمنیشی کیر هندەکیان بمینن. بەڵێ. بە زوونەک هەبوو زوونەکی تەسک بوو کە موئەسەساتی حکوومی کە کورد بێوان نایتوان ژیان بکەن ئەی من پاسپۆرت دروست بکم چۆن من ئەیچم زانکۆی دیمەشق خوێنم چ بکەم؟ ئەو زوونە پەیکەرێکی بەشار ئەسەد یان بابی لەوێ بێ ژێر کۆنترۆلی دەولەت بوو. بەڵێ ئەو شوێنەش بوو کە زوو زوو لە بەینی ئاسایشی حەسەکە و قامیشلۆ لەگەڵ هینا. جۆلانی نە دەزگای حکومی دگەرێنێ کوردیش نایتوانێ پاسپۆرەکی دەرکێ ئێستا دبابێ تو بچێ دیمەشق و تەحقیقی ئەمنی لەگەلتان بکن و مومکنە تو بگەرێ یان تو نەگەرێ ئەمە ئەمەیە جیاوازیەکە. بەڵێ ئەوە ئەوەش لە بێ ئاگایی هاتووە ئەو کەسانی نەکەن بێگومان باشە با با بچینە سەر مەسەلەی بەکارهێنانی هی ئایین. بۆ لێدانی کورد لە ڕۆژئاڤا. پێکهاتەی ئای با جارێ لەسەر پێکهاتەی ئایینی یا structure ی هی ئایینی هی کورد کوردانی ڕۆژئاڤا قسە بکەین. یانی ئێستا پرۆپاگەندەی زۆرێ کە ئەمانە زەردەشتین، لە سایان نەوەیان ئێزیدین و ئەمانە ڕقیان لە ئیسلامە، نەخێر ئینجا هینە سونییەکە یانی عەقڵە سونییە میدایەکە کە جەزیرە زۆر زۆر هینی پێیە، ئەمانە بەشێکی زۆریان عەلەوین و عەلەوی لە هەرە تایپە زۆر دژە سونییەکەی. پێکهاتەی ئایینی، دوێنێ هاوڕێکمان لە قامیشلۆ هینێکی کردووە ڕاپۆرتێکی کردووە بەس لەناو قامشلۆ پێمان بێ 214 مزگەوتە شتێکی وای تایە ئەوانە یعنی پێکهاتەی ئایینی ئێستا حەزەکەم بۆ کوردستانی باشوور بیزات ئەمە ڕوونکەیتەوە کە ئەم وێنەیە چییە لەسەر کوردی ڕۆژئاوا دروست بووە کە ئەمانە لە ئاسمان کەوتونەتە خوارەوە نە باوەڕیان بەخوا هەیە نە باوەڕیان بە ئیسلامێ ئەمانە ئەمە چی ئەم وێنەیە؟ چەند مەڵای وجدانی خۆی ئایینی و نەتەوی فڕۆشتنە بۆ پرۆباگاندای ئیسلامی سیاسی. من داوا دەکم لە هەمی گێنج و کومەلگای کورد لە باشوری کوردستان ڕێگا بەم چەتەیان نەدەی. ئەمە چەتەنە. ئەمە دین بەکار تێنن نە بۆ پاکبوونی ئیمان، نە بۆ پاکنیازی باوەری. ئەمە دین بەکار تێنن بۆ پرۆباگاندا و ئایدیۆلۆجیا. ئەمە زیان بە دین دکن. ئەمە نە دینی پاکە. دین، وا من ماستەرم لە فەلسەفەی ئایین بوو و لەسەر تاریخی ئیلحادی ئەڵمانی من تەخەسوس کرد. بەڵێ. دین پێوەندییەک نیوان تەک و خودایە و کەس نایتوانێ دەست تێوردان بکیتی ویان چاودێری لێ بکی. ئەمە شتێک زۆر تایبەتە کە تۆ ویسایەت لەسەر ویسایەتی لەسەر ئەو پێوەندییەی ئیمان نیوان تەک و خوا بکەی، ئەمانە تو دەستکاری لە کاری خوا دکەی، لە ئیرادەی ئیلاهی دکەی. ئەمە یەک. باش. دوەم، ئیمان نابێ ڕەفتارە کۆمەڵایەتی. ئیمان قەلبیە، وژدانیە. کە بوو ڕەفتارە کۆمەڵایەتی دبێ نیفاق. بەڵێ. ئەمانە نیفاق دکەن. نیفاقی دینی بۆچ؟ ئەمانە دەزگایên ئایدیۆلۆجی و ئەمنی هەرێمی هەنە لە پشتیانن بۆ سەخت کردنی هۆشیاری نەتەوی لای کورد. ئەوە ئامانجیانە. بەڵێ. وەکی ئەو مەڵای ئەرێ ژن لە ماڵ دانیشێ نا با ژن اغتصاب ببێ بۆتە باشترە نەوە؟ بەڵێ. اغتصاب بێ کزی ببرێ بۆتە باشترە بەڵێ. نەوە؟ ئەدین وا دەڵێ؟ بەس ئەم جارە کۆمەلگای کوردستان من تێم وڵامی پرسەکەت دم ئەم جارە هەمی زاناین ئاینی لە کوردستان زۆر ڕێزم بۆ وانە هەستەکی مرۆڤایەتی زۆر گەورە چەند نەشازی هەبوو بەڵێ. کۆمەلگا وڵامیان دا بەس لە من زۆر ڕێز بۆ ئەو پیاوی ئاینی لە منبەری مزگەوت بە وژدانەک ئاینی پاک و ڕەوا قسە کرن بە وژدانەک مرۆڤایەتی و کوردانەش. کوردانەش. پێم وابێ لە ڕۆشنبیرەکان کوردانەتر بوون. وەڵاهی من وا ناڵێم. زۆر زۆر. یانی هەستەکی بۆ من سێر بوو نایاب بوو. با بێمە کۆمەلگای ڕۆژاوا. بەڵێ ئەو بەراوردە نەکەین. بەس با یەک شتی تر بە بە جەنابت بڵێم ببوورە. یانی لەسەر مەسەلەی هی یانی ئەوەی کە لێرە بە تایبەتی هی لە باشوور یانی. من من ناوێ عەفوو کاک یاسی. من دێ هەندەک ئەو بیرۆکە زنجیری بیرۆکەم نەبرم بەس قوربانت بم. پرۆپاگاندا دژی عەبدەڵ ئۆجلان کرن. عەبدەڵ ئۆجلان عەلەویە. ئێ چۆن عەلەویە؟ ناوی دایکی عایشەیە و ناوی برای عوسمانە و ناوی برای عومەرە. عومەرە. تخوا ئەمە ئەمە چ عەلەویە؟ زۆر کە زۆر تا زۆر سەیرە. باوەری کردن و پرۆپاگاندا. جا لە چ شارێکیشە؟ لە ئورفا کە شاری ئیبراهیم پێغەمبەرە لە دایک بووە. تەسەور کە یانی پرۆپاگاندا. کوردی ڕۆژاوا کە عەشیری گۆران هاتن ناوچەکەی بە ئەوەی دە لەو قۆناغی کە شەڕی میری کۆرە باوەرم نە میری کۆر بەڵێ کۆمەلگای کوردی تا دهۆکا داسنیە ئیزدی بوو بەڵێ کوردی ڕۆژاوا سەری سەدی نۆت پێش سەد ساڵ ئیزدی بوون بەڵێ یانی زۆربەی بنەمالان ئیزدین پێش سەد سال بەس ئێستا کوردی ڕۆژاوا 95 موسڵمانی سنە شافعینە بەڵێ. شافعی حەسرەن تەنیا عەفرین حەنبەلینە و. لە سەتا 95 موسڵمانی سوننەی شافعی. شافعی و حەنبەلی تێکەل لەبەر عەفرین حەنبەلینە. بەڵێ. غەریبە یانی ئەمە دبابێ لیکۆلنەوەیەک سۆسیۆلۆجی لەسەر بێ بۆ عەفرین حەنبەلی ما کورد بە گشتی شافعینە و بەشەک کوردی عەفرین عەلەوینە. باشە ئەم پرۆبەگاندا بۆ چییە؟ ئەوەی شەڕ دەکەن ئەو شەڕڤانن موسڵمانن بەتەکید بەڵام نە موسڵمان بە شێوازی نیفاقی ئیسلامی سیاسی ئیسلامی سیاسی بەڵێ ئەوەی کە هاتووە ژن با لە ماڵ بێ کۆیلەی پیاو بێ نا نا کۆلەی پیاو بێ ژن وەکی پیاوە خاوەنی ڕوومەتە باوک ئەگە بە کەرامەت بێ کەچی خۆ ناکی کوێلە ئازادبوونی کەچ لە کەرامەتی باوکە، باوکی داوا بکێ کەچی خۆ بکێ کۆلە بۆ پیاوەک دیکە ئەو باوک نیە ئەو بۆ خۆ کۆلەیە. بە دڵنیاییەوە. باشە من دوێنێ لە لە بەرنامەیەکی تەلەفیزۆنیە باسی یەک دوو فاکتی هی مێژوویم کرد یەک دوو ڕاست حەقیقەتی هی مێژوویی. دکتۆر مێهردادی ئێزدی لە کتێبەکەیا کوردەکان باس لەوە کا یەکەم سوپای ژنان لە مێژوە هی گۆتیەکان بۆ کە کوردن. ئا ئالانییەکان بوون. بەڵێ. ئالانییەکان بوون. یانی شتێکی غەریب نییە. ئەوەی ئەمە ئەمازۆنیا. یانی ئەو. ژن لە هەر کۆمەلگای زیراعی لە تاریخی کورد کە ئەم ناوچەی کوردستان، کوردستانی باشوور ڕۆژاوا، کۆمەلگایەک زیراعی بوو. ئەم کۆمەلگای زیراعی زۆر ڕێز بۆ ژن دەینا. بەڵێ. لە زمانی کوردی جێ من، جێگای من، جیا من یەک وشەیە. دێ من، دایکم، دێوی من هەمی یەک وشەیە. زەوی و دایک هەر یەکە لای کوردستان. لە ئەفسانەی کوردی لە ئەگەر بە پێی عەقلی ئەنترۆپۆلۆجیژی تو بیر بکەی گەورەترین سزا بۆ کوردەک بکەی پێشتر کە تو دەرکێ لە زەوی. ئەمە عەرەب بۆ ئەم ئەم قسەی من ڕوون بێ عەرەب کوری سەحرائن. سەحرا چۆلستانە. ئەحداسیات نییە. غەدر تێیە. کوسبانی ڕەملینە. بەڵێ وا قاحیلیشە. ئەم ئەم تو شاخەک ڕەمل دەبینی ئەم ئێوارە بەیانی هەستە هیچ نییە. نەماوە. لەبەروە متمانە بە جێگا ناکەن عەرەب و فکرەت بیرۆکەی غەزو ناوەندییە لە ئەخلاقی عەرەبیدا. لەبەروە عەرەب دەڵێن تروح غانم ئە تروح سالم و ترجع غانم. الغنیمە چییە؟ دزییە. دزییە. دەست بەسەراگرتن. وە کۆلتۆری غەنیمە ئێستا لە سوریا دەبینین چن ئەم چەتەیەن جۆلانی ئەمە تشتەکی تازە نییە لە تاریخی عەرەب دەوە. بەڵێ مریشک دز و قەل دز و. هەر ئەمەیە. لەبەینیان کردبوو دراوی تازەی سووری کە دەرچوو بوو بۆ کاریکاتێر یەکێک لە ڕسمەکانیان گۆڕی بوو بۆ یینێکێک لەم چەتانەیە کە بە دوای قەلێکا ڕاکات یان حەقە ئەوەشە بێەوە. دیاردەی ژن لە میراتی عەرەبان سەبی و سەبایە ئەمە میراتەک عەرەبیە میراتی سەحراە بەس لە لای کورد سەبی نەبوو تەحەدای هەمی مێژووناس دکم چەمکی سەبی بە بەرامبەریش بە کوردی نییە. بەڵێ. تو چۆن ئینجا ئەو بە کە ئەو پرۆبەگاندا دژی کورد یانی کورد لە مێژوودا هەتا مینۆرسکی باس دەکەی رێز رێزگرتنی ژن یەک لە کاراکتەر و خەسڵەتی کۆمەڵگای کوردیە ئەمە نە شتێکی دروست کارە پێش هەزار ساڵی کورد موسڵمانن باشە ئلۆ ئێستا تو هاتیە وسایەت لەسەر کورد و ئەخلاقی کوردەواری بکەی پێشتر هەزار ساڵی کورد موسڵمانمانە تو کی؟ بەڵێ. بە چ حەق؟ لو شاء ربک لآمن کل من فی الارض تو تدخلی دکەی لە ئیرادەی ئیلاهی؟ ڕاست باش بەس ئەوەی کە تێبینیەکەین یعنی شەڕڤانەکان هەرچەند میدیایەکی یعنی زۆر لاوازیان نیە میدیایەکی باشیان هەیە ئەوانە کەمتر ئیش لەسەر ئەم لایە ناکەن بۆ ئەو لایەنە زەق ناکەن و کەوان مسلمانن وەکو هەر کەسێکی دیکە یعنی شۆ ناکەن هەست دەکەم پێ خۆیان نایکەن بە ئەقەل. پێویست ناکەی پێویست ناکەی ئێمە یعنی ئەگە تۆمەتێکی سەختەوێ تۆمەتێکی سەختەیە ئەمە ئێستا پرۆپاگاندایە یانی دژی کورد ئێمە کە بێن گفتوگۆ بکەن ئەم ڕەواتیەک پێ دەدەن نا پێویست ناکی. بەس ئێمە نەتەوەکانی یانی مرۆڤە بە ویژدانی بە ویژدانەکانی نەتەوەکانی تریش شایەتیمان بۆن دوێنێ. کاکە وەڵاهی تۆ حەدیسی پێخەمبەر بێنێ بڵێ کاکە نابێ ئەمە ببێ ئەمە باوەڕ ناکەن ناکەن لەبەر ئەجندەی سیاسیان هەیە. دکتۆر حەقیقەتێکیش هەیە دوێنێ کوڕێکی عەرەب باسی کرد ئەڵێ ئەوان کچەزای پێغەمبەریان کوشتووە. درودی خوای لێ چاوەڕێی چیان لێکی چاوەڕێی چیان لێک یانی عەرەب کچەزای پێغەمبەریان کوشتووە. میراتی ئیریش کردنە لەسەر گۆری کەعبە سوتاندنی مەکە هیچ. دوێ بچم ناو تاریخی ئیسلامی بتان بلێم چی کردنە و چی نەکردنە. کەواتە دوا کەس کە بۆی هەبێ شەرعیەتی بە شەرعیەتی ئیسلامیەوە نەتەوەیەکی تر پاکتاو کە عەرەبە بۆیان نیە. قەبیلە خێڵ خێل هەر ئەو میراتی غەزو هشتیە ئەمە زکماکی سەقافەت و ئەخلاقی عەرەبیە. بەڵێ وایە. یانی ئەگەر کۆمەڵگای عەرەبی تەحدیس نەبێ مۆدێرنیزاید نەبێ نایتوانێ ئەم میراتە واز لێ بێنێ. سەیرکە دەچێ لە ئۆروپا لە ئۆروپایە و نانی ئۆروپیان دخوێ و لجوء چوە لە ئەڵمانیا لە سوید دو ژنا بە نەهینی تێنێ بۆ پەرەیان کۆی بکێ ئەمن ئەمە ئەم دەجەلە ئەم عوهری سیاسیە ئەخلاقیە ئاینیە چیە؟ بەڵێ باش با بێینە سەر دۆخی ئێستا دۆخی ئێستای کە کە کوردستانی ڕۆژاڤای تیایە. حەزەکەم حەجمی مەترسییەکە، ئەو مەترسیەی کە لە ئارایە و ئەو ئەو دەسکەوت و ئەو چانسەش کە لە بەردەستمانایە بە ڕەئی جەنابت چۆن ئەیخوێنیتەوە بۆ ئەو دۆخەی کە ئێستا هەیە؟ ئەوەی پێشتریش من زۆر رەخنە لە برادەران کرد کاکە ناوچەکانی عەرەبا پێویستمان پێ نییە ئەمە کورمامی من لە رەقە شەهید بوو. یانی پێویست ناکەی ئێمە ضریبەیەک پوچ لە ئەنجام ئێمە زانی بوو چی ببێ. بەڵێ. ئەمە زانی بوو ئەم بویەرە چی بێ. ئەوەی باش بەرحالی ئێستا کاتی ئەو رەخنە نەما تەواو. ئەوەی باش تا ئێستا بۆستەک زەوی کوردستان جگە لە عەفرین کوردستانی سوریا لە دەستمان نەچووە. بەڵێ وایە. ئەمە سەر زەوی خۆنا، بەرگری زۆرە، توانامان زۆرە، هێزمان زۆرە، پشتگریمان بە براکانمان لە پارچەکانی دیکە زۆر زۆرە. ئێستا لە قامشلۆ شەرڤانێکی باشووری دەبینی، ڕۆژهەڵاتی دەبینی، باکووری دەبینی، نەمە ئەمە یەک. ئێستا دوو مەترسی هەنە، مترسیەک هەیە ئەو ناوچەین کوردستانی سەرێ کانیە ئەوانە کە ژێر دەستی چەتەکانی تورکمانن ئەوی بەسەر تورکیادا لەوێ عەرەبێن عەشائرێن عەرەبا ژی ئامادەی کرنە ئێریش بکن و ترسی دیکە لە ڕەبیعەوە بەرو سێمالکا دە کۆنترۆل بکن بۆ دابرانەک نیوان کوردستانی عیراق و کوردستانی سوریا دروست بکن دا دۆر تۆرپێجی بکن یانی ئەو دیوە چەتەکانی جۆلانینە ئەو دیوە تورکیا و هێزین بەسەر تورکیان ئەو میلیشیاتی تیرۆریستن. بەڵێ. ئەم ترسە هەیە دبابێ ڕایە گشتی هەستیار بێ لەم مەسەلانە و بۆ بارە بەڵام ئێمە بەختەوەرن بە کوردی خۆمان یانی زەوی ئێستا بە کوردی قسە دەکەی لە دنیا سێرکە لە ئەوروپا بەرامبەر بەراورد بکە لە غەزە. غەزە کۆن کرن، وێران کرن، بە دەهان هەزار، گەهاشتە 100,000 کوشتی، نەخۆی عەرەبان دیار نەبوو. وایە نا؟ یەک خۆپێشاندان وەکی ئەوەی ئێستا لە ئەوروپا دبێ بۆ غەزە نەبوو. ئێمە بەختەوەرن بەو کوردانی ڕۆژانە لەسەر کۆلان و جادەی ئۆروپینە خۆپێشاندان دکن و هەر کوردەک دبابێ بزانێ کاک یاسین ئێستا کە تۆ خۆپێشاندان دکێ بەشداری چالاکیەن پشتگیری ڕۆژاوا دبێت تو ژیانی کەسەکی کورد رێزگار دکی ژیانی ژنەک پیاوەک کورەک کەچەک مندالەک. متمانە بکن هەر خۆپیشاندان هەر کەسەک بەشدار دبێ ژیانی کەسەک رێزگار دکێ ئێستا کۆمەڵگای ناو دەولەتی پشتگیری ما ئەی بکێ لە دوێن لەو 48 ساعەتە بە دەهان کۆنگرسمان قسە کرنە بەرپرسیارانی دەولەتی ئۆروپی هاتنە دەنگ هەلوێستیان خەتی سۆر بۆ جۆلانی دانینە ئێمە لە قوناغەک دروستکردنی هەرێمەکی دووەم کوردستانینە لەوێ. ئیشەڵا. و ئێم باوەری من و زۆر یانی گەشبینم لە بوارەدا. بەڵێ ئەوەندەی کە بەو پێی کە خۆت. سیناریۆی خەراب عەفوو کاک یاسی سیناریۆی خەراب ئەگە سەرکەون و ڕۆژاوا بشکێ باشووری کوردستانیش نامینێ. خوا نەکردە. ئەمە باش زانبن ئەم چەتان بگنە ئەم دیوە. دیوی سینۆر واتەی وێنا باشووری لەبەر ئەمەی گش بە پلانی تورکانە. بەڵێ ڕاستە. یانی دبابی کوردی باشوور ببنە کۆلە و خزمەتکاری تورکا. بە دڵنیایی. سیاسیەکانی ئێمە لە باشووری کوردستان ئەم حەقیقەتە ئەزانن؟ وەڵا من لە میدیا باس دکم ئینجا ئەو حەتمەن زانن یانی ئەکید و لە مەترسی دەنا لەبەر وانە دەبینم یانی حەتا میدیای کوردستان بە گشتی ئێستا پشتگریەک بەهێز دکێ یانی و بەرپرسانیش یانی من زۆر یانی متفائلم بەوەی. پەرچەکرداریانت پێ باشە لە ئاست ئەو مەترسیە کە هەیە؟ یانی ڕەد فعلەکەیان باشە یا باش نیە؟ نا نا رەد فعلەکان زۆر باشە یانی تەجە ئێستا کاک مەسعود دوێنێ هێریش دا بە هۆشداری دا بە جولانی بە ئەشکەرای یەکیتی هۆش کاک بافل ئەوانش پێشتریش هۆشدارێکی زۆر یانی ئەمە کاکە یانی ئەمە نە شتێکی نۆرمالە جا کاک مەسعود و کاک باڤڵ لەوانەن کە یەک جار قساکەن کە وتیان قبوڵ نییە قبوڵ نییە ئیتر غەڵەت بێ یا ڕاست بێ قبوڵی ناکەنەوە یعنی ئێمەزان قەبارەی کوردستان چەندە لە ئاستی دیبلۆماسی بەڵام کە دوو سەرکردەیەن کوردی گەورە بێن بەم شێوە قسە بکەن ئەوە قەناعەتیان بووە کە هێریشەکە زۆر خەتەرە. ئەبێ چیتر بکەین لە کوردستانی باشوور ئەبێ چیتر بکەین؟ زۆر پێشنیار هەنە یەکیان ئەگەر لە هەر تاخەکی لە هەر گوندەکی رێکخراوێن مەدەنی دروست بکەن رێکخراوی ئەنجومەن ئەنجومەنی تایبەت بە پشتگیری رۆژاوا مەسەلەن لە هەر تاخەکی لە سلێمانی ئەیتوانن وا بکەن رێک بخن کاری خوا کاری پشتگیری بوون رێک بخن بۆ ئاژاوەک دروست نەبی ئەمە مهمە. پێویستی کوردی ڕۆژاوا بە چییە؟ پێوستی ئەوەی مندالانە دەرەجەیەک، دووەمێ ژنانە، سێیەم ی نەخۆشانە، چوارەم ی شەڕڤانانە. لە ئاستێن هەر کەسەک گێنج لە باکوری کوردستان، لە باشوری کوردستان هەر گێنجێک بە زمانی ئینگلیزی هابێ، ئیسپانی هابێ، لە لە سۆشیال میدیا لە مالی خۆ دانیشن، و کار بکن لە بەرامبەر ئەم هێریشە میدیایی کە مەلیۆن دەولەت ئەو دەولەتی قەزم وەکی قەتەر کە ملیاری دۆلارە سەرف دکێ دژی کوردی ڕۆژاوا دبابێ ئێمە ئەو پەرە نین ئەو پشتگیر ئەو توانای مادیمان نییە بەڵام گەنجمان هەنە. توانای مرۆییمان زۆر بەهێزە. توانای شارەزایی مرۆایی و هەمی ئاستیان ئێوە ئەیتوان بەکار بێن بۆ سەرکەوتنی ڕۆژاڤا. کەواتە لە پاڵ شەڕی مەیدانیی شەڕڤانەکانمان لە ڕۆژاڤا، پێویستە گەنجەکانمان بە تایبەتی ئەوانەی زمانە جیاوازەکان ئەزانن لە ئایتی و لەمانە شارەزان شەڕێکی سایبریش بکەن یانی سایبری زۆر گرنگە ئەوە. ئێستا ڤیدیۆیەک هەیە دەبینێ بە عەرەبی قسە دکەیت و لێی تێدەگەی یەکسەر قسەکانی ئەو تیرۆریستە بکە ئینگلیزی و ڕەوانی بکە لە سۆشیال. ڕیپۆرتی کە شتی لەسی کە. و ڕێکە بۆ کۆنگرسمان. ئەمە کەم نییە، هەندێ خەڵکێ پێی وایە ئەڵێ لە پشت کیبۆردەکەمەوە دانیشتووم من ئێستا شەڕ ناکەمەوە. پێویست ناکەی ئەو هەموو شەڕڤانەش پێویست نییە. بنووسێ من من کوردم من ئێش دبینم تو تو هاتیە ئێشی من بۆ من پێویست دەکەی پێویست ناکەی یانی. بە عەرەبی ناوێ لەبەر ئەمە نە لە قوناغێک عەرەب قەناعەت بە عەرەبا بدرن ئەوە 1400 ساڵ عەرەب نەبوونە برا ومە قەناعەت بۆ ئەنفال قەناعەت بۆوان دروست نەکرد ئێستا دوێ ڕای ناودەولەتی ڕای گشتی ناودەولەتی ئێمە قەناعەت خانە پێکە ئەوان بۆ غەزە هیچیان نەکرد چاوەڕێی چی ئەکەی بۆ ئێمە؟ بە کەلکی غەزە نەهاتن یانی چۆن بۆ بە کەلک کورد بێن؟ بە هەندێک کەس من شانازی کە شانازی بە کوردبوونی خۆمەوە شتێک ئەنووسم ئەوە یەکسەر دێن تۆ ڕەگەزپەرستی هەر کورد کوردی خۆمانەوە یعنی من باسی ئەوم کرد وتم ئێمە ڕێک ڕێک ئەو ئاەتی قورئانمان جێبەجێ کرد کە بە موسا بە قەومەکەی ئەڵێ اذهب انت وربک فقاتلا عەرەب ڕێک وایان بە بە خەڵکی فەلەستین و غەزە وتیان بڕۆ خۆتان شەڕ کەن بەس ئێمە وامان نەکرد هەر مامۆستا مورشید دکتۆر مورشید خەزنەوی تەعبیری لەوە کرد کە بە وتی من بە مەزڵوم عەبدی ناڵم بڕۆ تۆ خۆت و خواکە و شەڕکە من لەگەڵتا دێمەوە پێم وابێ هەموو کوردی باشوور ئەوەی کە سەفەربەری ڕاگەیەندرا بەس بۆ کوردی هی ڕۆژاڤا نەبوو هەموو ئەمە شەڕی هەبوون و نەبوونە. وازم لەوەشا ئێمە زیاتر مسڵ ئێمە مسڵ لەوە پێڕەوی ڕۆحی قورئانمان کردو لەوە کە شەڕڤانەکان و ئەوانەی کە لە پێناوی حەقیقەتا شەڕەکەن بە تەنیا بەجێمان نەهێشتوون. نا نا ئەمە من شانازی ئێستا زۆر بە کوردایەتی خۆت کم هەر کاتی من شانازیت کرد بەڵام متمانەی من بە داهاتووی کورد زۆر بەهێز بووە بەڕاستی یانی جار جاران وەکی ڕۆشنبیرە وەک چاودێرێک جاران مرۆڤ بێزار دەبێ حزبێکی وا کرد نازانم چی وا هەموومان وا بەڵام ئێستا ئەمە لە قۆناغ ئەم ئەم نەتەوە ڕۆلی خۆ لەسەر لەسەر بناغی مێژوو دروست دکێ ناونیشانی خۆت دەینێ بە ڕوونی ئێمە کوردن و کورد دەمینن و بەردەوام دەبن کورد ئەوەندەیە. ئەوە زۆر گرنگە بێگومان. باشە ویستم لەسەر یەک خاڵی تر قسە بکەین چونکە بەرەو کۆتایی پۆدکاستەکە ئەڕۆین ئەو ئەو هینە ئەو چی پێڵێن ئەو ئاگرە ئەو ئاگرە کە لەژێر خۆڵەمێشی هی ئەوی بێزاری ئێمەیە کە ناوی کوردبوون بوو هین بوو کپ بوو بوو و دەنگی نەما بوو ئەوانە سیر بوو ڕۆژئاڤا بە یەک پارچە یەک هین ڕەشەبای گەورەی لیا و بوژان ئێستا ئاگرێکە کە ئەم نەورۆزەی شەڵ ئاگری سەرکەوتنی زۆر گەوراکەینەوە بەلاتەوە سیر نەبوو ئەو ینی من خۆم شۆک بووم ینی حتا خۆشم ینی هەندێک شتەکەم چاوەڕێم نەئەکرد ینی کە بیکەم ینی بۆ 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 کورد بوون وەکی من کوردی ڕۆژاوا دەناسم زانی بووم من و بەرگری ئەی بکن و ئێستا یانی بووە شەڕی مابوون یانی شەڕی نەمابوون و نەمابوو ئەمان و نەبوونە و جاران لەگەل براکان لەگەل خزم قسە دکەم ئەرێم کاکە هەستیار گاڵتە بە قسەی من دکەن تۆ لۆ دەتەرسی تۆ ئەگا لە خۆت واو. بەڕاستی یانی هیچ ترسێک لە ئارایە نییە. شوان پێ دەڵێم شوان بۆ منداران بۆ گەچان کوڕم تۆ ئەگا لە خۆت هیچ بەمان نەبێ پیاو بن بێ ئەم هەستە کە کوردی ڕۆژاوا دەکەین ئەمن هەست بە خەجاڵەت دەکەم ڕاستیانی ئەوە وەکو کەسێک کە زۆر زۆر شارزای ڕۆژاڤای حەزەکەم ئەم پامە بە کوردی کوردی باشوور بڵێ بترسین یا نەترسین؟ هۆشیار بن. هۆشیار بن. نابێ بترسین بەڵام ئەبێ. ترسبوون هەستێکی نۆرمالە مرۆڤایەتیە. ئاساییە بترسین. ئەو ترسبوونی هەستیاری ترسبوونێک هەیە پێ دەڵێن فۆبیا. بەڵێ. ئەنو بشکن ئەو فۆبیا لە مێشکی خۆ فرێ بدەن. تۆ کوردیت مەترسە ڕووبەڕووی. و ئەو پشتگری بەردەوام بن ئێمە سەردکەون داهاتوو خۆ داهاتوو خۆمانی هاوبەش داهاتووی هاوبەشی کوردەواری ئێمە دروست دکن ئێستا لەم سەعاتە. باشە با کۆتایی ئەڵێ خیتا ختامه مسک با کۆتاییە هەرە خۆشە بۆندارەکە تایبەت کەین بە ژنانی ڕۆژاڤا. یانی من نازانم جەنابت دەزانی یا نا من بە ناوی ناوی باوکم بەکار نایەنم ئێستا. ناوم یاسین ئافتاوە دایکم ئافتاو دایکم. ئەو خۆشە. باشە یانی کاتێک کە گۆڕیم لە 2009 و 2010 و ئەوانە ئیتر غەریب بوو یانی خزمەکان پێیانە وتم یانی براکەم پێوتم کاکە ئەمە این ئەم لە بەس ئێستا بەڕاستی یانی کە ئەو ژنانە ئەبینم ژنە حەتا ژنەکانی باشووریش کە ئەبینم ئینجا ئەزانم کە بڕیارێکی چەند دروست ماوە ئێمە بەڕاستی پیاوی کورد ئەگەر چاکەیەکی هەبێ شتێکی جوانی تابێ هی دایکمانە. یانی من لەبەر من کوری مالەکم حەمی کور بوون ئەمە نۆ برانە بەڵێ مامی منیش هەشت پور کور بوون پورن پورت نییە کە کەچم بووم من جاری یەکەم هەست بە باوک بوون و باوکی کاچ و لەناو مالک یعنی کەچ تێ هەبن چەندی جوانە شانازی بەو لەقەبە دەکەم کە من باوکی کەچانم. یعنی کوڕمان زۆر بوون خۆمە گشت کوڕ بوون ئەمە. ئەو ژنی ڕۆژاڤا چییە؟ ئەو وزەیە، ئەو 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 گەورەییە؟ تایبەت ڕاستە خوێندن و ئەم شتان هەبوو، کۆلتۆری کوردەواری و هەمیشت، بەڵام کورد هەر کاتی ڕێز بۆ ژن گرت. هەمی موستەشرقەکان هەمی بەس ڕۆژی ڕۆژئاڤا حاڵەتێکی ئینجا زانی دکتۆر دکتۆر با یەک حەق یەک حەقت ئێمە ئەمە سەیری کە ئەمە مجا ڕێگەم بە من تۆ تۆ من ڕۆژاڤایی نیم من کوردم یانی هەموومانی کوردین بەس یانی من سەر بەو جوگرافیایە نیم با بڵێین یانی بەو بەشەی کوردستان نیم. بەڕاستی ژنی ڕۆژاڤا نەک لە هی کوردی بەشەکانی تر لە هیچ ژنێکی سەر زەوی ناچێ یعنی ئەمە چییە؟ یعنی ئەزانی لە موعجیزە نزی ئەزانی من نەبێ دوایی نەڵێن مسوڵمانەکان بڵێینەوە هەستەکەم ماخوایە خوایەکی مێینەیە هاتۆتە دەر ئەمە چی ئەم وزەیە ئەم تۆ یعنی ئێستا بۆ نمونە ئێمە لە ئیلهام ئەحمەدا بۆ نمونە ئەم ژنە پۆڵایینە لە کاتێکا پڕ پڕە لە هەستی ژنێتی و سازەکەی کەگرێ بەدەستەوە پڕە لە غەری کاکە ینی سەیرە یا بەهێز بە یا ناسک بە یا نازانم هەموو شتێکە ئەم ژنە سەیرە سەیرە سینۆری جەندەرە ئەو داپڕاندن ئەو سینۆرەکە جگە لەوەی میراتی ئەخلاقی و کۆمەڵاتی لای مە جیاوازی ناخەن نیوان کور و کچ. مەسەن دۆر دۆر خۆمان سێر دکن عائیلات و ئەوان و ئێمە ڕێز ژن خاوەنی بریارە کاکە سەربەست نەبی لە تورکا ناترسی لە ئیرانیان ناترسی لە عەرەبا ناترسی وەڵا لە خێزانی خۆت ترسم برا. بەڕاستی هیچ پیاوەک ناترسم بەس وەڵی لە خەبات خان دەترسم. هین جا با ڕەهەندێکی تر کە بۆ کۆتایی پێبێنین ئامادەیی هونەر لە ناو شۆڕشی ڕۆژاڤایە یانی ئێسا ئەو دێت بە اللە اکبر و بە ڕیشێکی پیسی ناشرین و بەکارهێنانی قورئان بۆ مەبەستی گڵاو و ناشرین کە خۆی کتێبێکی پیرۆزە و ئەوە بەس ئێمە لەگەڵش مسوڵمانین هیچ دروشمێکی ئاینی بەکارنایەنین و ڕێز لەو ئەوەگرین چونکە ناشرینە ڕەنگەوەی بەرامبەرەکەت بە زۆر هێنرابێت تۆ بیکوژی ئەو شتێک کە لە بەرامبەرێکی ڕەنگە جۆرێ بێت لە خراپە ئەوانە بەڵام ئامادەیی یانی لە پاڵ ئەم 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 بەرخۆدانە یانی سێرکەی فیلمی سینەمایی زۆر زۆر باش دروست دەکا سێرەکە ئێستا هونەرمەندێکی گەورەی وەکو پێم وابێ کاک مححمودە مححمود بەرازی یانی بەرازی ئەو ئەو گۆرانی بێژەکانی هی تر یانی ئەم ئاماد حتا جەنەراڵ مەزڵوم یانی حتا ئیلهام کە باسمان کرد خاتوو ئیلهام ئەحمەد یانی ئەم سازە ئەگرێ بەدەستەوە ئەم ئامادەییە دروست بوو یانی لە ڕۆژاوا شەرڤانمان نایاب هەبوو، کەچمان نایان هەبوو، نایاب هەبوو و ڕۆشنبیری مەژی نایاب هەبوو، ڕۆشنبیری ڕەخنە دکرد توندی. بەڵێ. یانی ئەمە ئەم شتان شۆڕش دروست دکن کە کۆلتۆرێکی ڕەخنەیی هەبێ و وزەی مرۆڤایەتی هەبێ لەوەی ئەیتوانی شۆڕشان دروست بکەی. یعنی تۆ سەرکردە مهم نین سمێنە دووار ئێمە ناپرسن ئێستا ئەو کوری کێ ئەو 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 سەرکردەی ناپرسن لەو تەفاسیلانە ئێمە لە ڕفتاری سێر ئەم تاکە چییە؟ چی ئەکات؟ ئەمە ناپرسن عەشیری چییە مەزهەبی چیە ئێستا نازانم ئیلهام دینی چییە نازانم مەزلوم دین و مەزهەبی چییە نازانم فلان ئەم ئەمە چی ئەمە لەو مەسائلانە ناپرسن نازانم عەشیریان چییە و نەخەمی ئەمن زانم کوردایەتی چییە و تا چەند لێوەشاوەیە و تا چەند بە دروستی کارەکەی خۆی ئەم کارە دەکەن ئەمە لەو ئاستەیە ئەم کۆمەلگایەک نەتەوی تێگەشتوو کورد دروست بووە لە ڕۆژاوا ئەمە نازان لە ئەنجامی تاریخی چۆ بێ ئێمە بە ئومێدە گەورە تێن لە ئەو بابەتە بەڵام ئەمە کۆمەلگای مۆدێرنە. بەڵێ باش با یەک پرسیاری تر لێ بکەم زۆر بەلامەوە گرنگە بەبێ موبالەغە بەبێ موبالەغە ئەو شۆڕشەی ڕۆژئاڤا وەکو شۆڕشی فەڕەنسی نیە بۆ خۆرهەڵاتی ناوەڕاست. یانی زۆر خۆمان بەکەم ئەزانی من خۆم پێم وایە بەقەدەر شۆڕشی فەڕەنسی گرنگە. نا شۆڕشی فەرەنسی نا ئەو ئاستە نا شۆڕشی فەرەنسی گۆڕانکاری لە ئاستێک گەردوون و تاریخی گشی. ئەی بۆ شۆ بۆ ئێستا ببینە بزانە بە فەیلەسوف بە ڕۆژنامەنووس بە هەمووی باس لەوە کە من ئەو لە پێشەکی بەرنامەکە بمبوورە کە ویستم مینەکە ژنێکی فێمنیستە ناوەکەی من نەکرد توێژەرێکی زۆر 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 باش و بیریارێکی بواری فێمنیزەکان ئەڵێ لە خۆرئاوایە فێمنیزم گەیشتووە بنبەست. ئەوەی کە ژنە ڕۆژ ژنە شەڕڤانەکان لە ڕۆژاڤا پێشکەشیەکەن تیۆرێکی دیکەی هی فێمینیزمیە کە بەدیلە بۆ بۆ تیۆرە خۆرئاواییەکە. ئێستا لە ئەکادمیاتی وەکی سانهێرست و ئیدی ئەکادمیاتی سەربازی جیهانی کە جاران هەندەک بازنی شەڕ و بازنین سەربازی بە ژنان نەدکرن ئێستا review دکن دوبارە دخوینن کە ئەم نمونەی لە ڕۆژاوا بووی چۆن ئەیتوانن جێبەجێ کن بەرهەمەکانی ئەمانە ئێستا کەچی ڕۆژاوا لە شەڕدا لە پیاوان پیاوتر بوون لە هەندێک قۆناغان تایبەت شەڕی کۆبانی. بەڵێ. ئینجا یان بەڕاستی ئەم بڵێن وەڵا لە ئاستین شۆڕشی نا ئەو شتان نییە. شۆڕشی نە شۆڕشی فەرەنسی نە تایبەت بە فەرەنسی بوو شۆڕشە گەردوونی یانی دووبارە بوو. ئێمە لە ئاستێ نەتەوی کورد ئەمە شۆڕشێکی بەڕاستی نایابە. بەس ئەوەی کە منەی بینم ئیلهام بەخشە بۆ ڤێتنامیە بۆ عەرەب حەت بۆ ژنی یەک دنیا ژنی یعنی من ڤیدیۆ ژنی عەرەبی بینم ئەڵێ ئێمە خەون بەوە لە خەونیشمانە ڕەنگە نەتوانین بگەین بەو ئاستەی کە ژنی ڕۆژئاڤایی لە کۆمەڵگای عەرەبی وا بمینێ لە حەیاتی خوا ژنی عەرەب رزگار نابێ. ئێستا سوریا لەوە لە پێش ئەمەریکا و فەرەنسا مافی کاندید کردنی ژن دابوو لە دەستوری سوری 1920 مافی کاندید کردنی ژن و یەکسان کردنی پیاو و ژن لە دەستوری سوریا بوو. ئێستا سەیرکە چی بووە لە سەردەمی جۆلانی ئەمە چەندی بەدوا کەوتن. بەڵێ. دوا وتەت و دوا پەیامت بۆ ئەوانەی کە تا ئێستا گوێیان لێ گرتوویت چییە؟ سپاسی ئێوە دکم، سپاسی هەمی کوردین دلسۆز لە چوار پارچەی کوردستان تایبەت لە باشووری کوردستان کە هەلمەتتان زۆر بەرز بوو. دووبارە من دوێ من پیاوەک عەلمانیمە نە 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 شتێک نەهینیە من من زۆر شانازی بە زانای ئاینی لە کوردستان دەکەم بەڕاستی ئێوە جێ شانازینە و سەربەرزینە ئەم وژدانی هەستیاری ئاینی مرۆڤایەتی کاوە دیار کرد و پشتگیری مافی گەلەکە گەلەکەمان کرد و زۆر ڕێز و احترام بۆوە هەیە. زۆر سوپاس بۆ تۆش. بە ئومێدی ئەوەی نەورۆزی سەرکەوتن لە حەسەکە و لە قامیشلۆ و لە عەفرین و لە کۆبانی بکەین ئیشەڵا. ئەچین بۆ ئەوێ ئیشەڵا. وەعد بێ بین بۆ لەوێ بەیەکەوە ئەچین. باشە ئەوە وەعد بێ ئەچین ئەوێ ئیشەڵا لەوێ ئاگری پیرۆزی هی نەورۆز ئەکەینەوە ئازیزان. دوا پەیامی من لەم پۆدکاستە ئەمەیە، تۆ کوردیت، ڕەگەزپەرستی نییە گەر شانازی بە خۆتەوە بکەی، ڕەگەزپەرستی ئەوەیە خەڵکی تر بەکەم بزانی، نا، بەڵام ئەگەر شانازی بە خۆتەوە بکەی، لەبەردەم ئاوێنەکە بوەستیت، بڵێی من مرۆڤێکم کە جیاوازم لە مرۆڤەکانی دیکە، جیاوازم بەوەی کە باشترم لەوان. جیاوازم لەوەی کە ڕەسەنترم لەوان، جیاوازم لەوەی کە زیاتر کارم لەسەر خۆم کردووە کە ڕێزی سروش بگرم، ڕێزی ژن بگرم، ڕێزی ئەوانی دیکە بگرم. ئەمە ڕەگزپەرستی نییە. بۆیە هەموو بەیانیەک کە ئەچیتە بەردەم ئاوێنەکە بیری خۆتی بێنەرەوە کە تۆ کوردیت، دانیشتووی خاکێکیت کە 12,000 ساڵە شارستانیەتی تیایە، خاوەنی یەک دنیا شارستانی و دەسەڵاتی گەورە بوویت، خاوەنی یەک دنیا ژن و پیاوی مەزن بوویت، بیرت نەچێت کە تۆ نەوەی شارەزووریت، نەوەی سەڵاحەدینیت، نەوەی هەموو ئەو پیاوە گەورانەی نەوەی مەولانایت، نەوەی شێخ سەعیدی پیرانیت، نەوەی شێخ مەحمودیت، نێوەی نەوەی ئەو پیاوە گەورانەی کە لە بەردەم گەورەترین هێزەکانی دنیا چۆکیان دانەیە هەرچەند هێزێکی بچووک بوون لە بەرام بیری خۆت بێنەرەوە تۆ نەوەی شێخ مەحمودیت کە بە کۆمەڵێک چەکی ژەنگاویەوە بە کۆمەڵێک خەڵکی سوارەی هی زۆر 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 کەمەوە ڕووبەڕووی ئیمپراتۆرەتێک وەستا و خەونی دەوڵەتی کوردی، خەونی سەربەخۆیی، خەونی کوردبوونی لە دەست نەیە. هەموو بەیانێک ئەوە بیری خۆت بێنەرەوە و شانازی کە بەوەی کە کوردیت و هەموو دوای هەموو سەیرکردن و ئاوڕدانەوەیەک لە ئاوێنەکە سوپاسی خوا بکە کە تۆ کوردیت و لەسەر خاکی کوردستان هاتوویتە بوون. ئازارەکان گەورەن، ڕیسکەکان و مەترسیەکان گەورەن، بەڵام کوردبوون خۆی بۆ خۆی گەورەترین پاداشتە کە ئەهێنێ بۆ ئەوەی کە گەورەترین مەترسیەکان قبوڵ کەی. تا پۆدکاستێکی دیکە و بێگەشتێکی دیکە خواتان ئەسپێرم. دووبارە سپاس.